دە نسبەت کەمامێ هەمی بکنە بەرخو باشە خراب نینە و خو پارێزن ئەوێشە گەلەکا مشەوی و بێتە دوێرە و ئەم نایلن بێ کەمامە بێتە دوکانێ و ئەگەر بێتە دوکانێ و ئەم دەرێخم بێژن هەرە کەمامەکێ بخۆ بینە ئەگەر بێشتێنینن بێژن ئەوێ تە وەرانەیە تەن یەک ڕبعەکەیە بڵا بچێتە یەکێ بکڕێت بەدەێ خۆ یعنی چێت بێتە دوکانێ و بەس نەشێت کەمامەکێ بێختە بەس بڵا بێختە دەێ خۆ باشترە. بێت ئەم خو پارێزی بێت ئەوێ بێتە نکمە بێت کەمامە کرد بتێ ئەژی وەسان پارە ئەبەێ گۆێ مە پارەیەت هەین پارە نەقلت کتن دەست نەقلت کتن بگۆێ ئەو المۆلە ئەو نزانتن دەبێژن تیفۆئیدە دەبێژن ئەفلەوەنزە ئەو خو کۆرۆنایە مۆل حەمی تێن و چێن و سوحبەتێ و ئەو دیە ڤێجە هەکەر ئەڤە نەبتن دەستگور نەبن ئەو نەبن مشکلەیە. مقاوم حراریە ئەتوانرێت دەستکی ئەلەمنیۆم بەکاربهێنرێت کە ئەوە زۆر سوکیشە و ئاسانیشە. گرانیش نییە ئەمە تەقریبەن یەک کیلۆی 20,000 کردووە کە دروستی. ئەمە ئەگەر بێت و بە هەموو ئەو شوێنانەی کەوا دارستانە یان لە پێشەوە نا وانیە؟ سەیرکەن ئێوە یانی زۆر سەریشتان لێ نەشێ مەترسن یانی چونکە بەڕاستی مسەیتەرە بن. بیرۆکەکە لەوەوە سەر ئەگرێت کە ئێمە چۆن ئاگربڕی ئەم شاخانە بکەین لە کاتێکدا کە پووشێکی زۆر لە شاخەکانا هەیە بۆ ئەوەی کە سووتانێکی کەم لە شوێنێکا ڕوو ئەدات تەشەنەکات بۆ تەشەنە نەکات بۆ بەشەکەی تر. شێوازی ئاگربڕەکە بەم شێوەیە ئەبێت ئێمە ئەم هەستاوین ئەم fire blanket انە کە بەتانی ئاگرکوژێنەوەی پێ ئەوترێت دەسکمان بۆ دروست کردووە و وەکو تەریقەیەکی زۆر سەرەتایی و ئەتوانین ئەمە زۆر تەتەوریشی پێ بین لە داهاتووە لە جیاتی ئەم دەسکانە بۆ نمونە دەسکێکی ئەلەمنیۆم بەکاربێنین. پاراستنی ڕووبەری سەوزایی بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە تۆ هەتا بێ ڕووبەری سەوزایی زیاو بکەیت و ئەو ڕووبەرانەش بپارێزی. ئەوەی کە زیان ئەگەیەنێ بەتایبەتی لەسەر لە مانگی پێنجەوە کە دنیا گەرمە بێ ئاگرکەوتن و ئاگرکەوتنی زیانێکی زۆر ئەگەیەنێ بە ڕووبەرە سەوزاییەکان و هەم دیمەنی دووکەڵێکی ناشیرین و هەم بەرهەمەکانیشمان. Dikaneke amûrê mozîkê ştek gelekî li vir kêm bû. Amûrê mozîkê ê ê rojavayî li vê dê gelek hene bi rastî. Dewletka weke Almanya yanî welatê mozîkê lê mixabin wek tembûr, ûd, def ev amûrê ku kurd bi kar tênin, amûrê kurdî mixabin gelek kêm bûn. Em karibin ê ku dixwazî fêrî mozîkê bibe em wan fêr bikin. Yanî niha dema niha de me nû dest pê kiriye ev bû du heftî bêhtirî pênc mamoste tên vê dê korsa didin, tembûr, ûd, ritim. Hela kar kî wilo amûrên muzîkê ge hemû ge hebin. Bi rastî jî gelek kursên muzîkê vedibin aneka. Em dixwazin ge her kes beşdarî wina bibe. Ji ber ku ewaya kulturê me yê kurdî em karin di riya va amûran em dibêjin muzîk zimanekî cîhanî ye. Di riya vî zimanê muzîkê re em karin xwe bidin xuyakirin, kulturê xwe yê kurdî bidin xuyakirin.